ئەوڕۆکە ئێمە پێشوازی کراین لەلایەن بەڕێز ئیبراهیم ئاغا کە لەلایەن بەڕێز سەید ڕەحیم و لەلایەن برادران لە پێکاتەی کاکایی کە پێشوازی زۆر زۆر جوان کراین. شکایەتی بە یەک لە هاوڵاتیانی پێکاتەی کاکایی کرابوو کە شکایەتی بە ڕەمزی کاکایەکان کراوە. ئێمە ئیدانەیەکەن ئەم تەسەڕوفاتە دەبێت ئێمە پێکەوە ژیانی نەتەوەکان بۆ ئێمە زۆر زۆر گرنگە، تەعایوشی ئادیانەکان زۆر زۆر گرنگە. ئێمە هەموو کات لە هەموو کات زیاتر پشتوانی لە پێکاتەی کاکایی ئەکەین و ئەو تەسەڕوفاتە کە کراوە بەرامبەر کاکایەکان کە بەتەنیا ئەم تەسەڕوفاتە بەرامبەر کاکایەکان نییە و بەرامبەر هەموو پێکاتەکانە لە ناوچەکەدا، بۆ یە پێویستە کە تەعایوش گرنگە، پێکەوە ژیانی نەتەوەکان و پێکاتەکان گرنگە. لە ئێستادا ئەو بابەتە بەرەو چارەسەرکردن دەڕوا بەڕێگای دیالۆگ و بەڕێگای چارەسەرکردنی ئاشا ئیرانە. ئەمە شتەی خەتەواتەکی زۆر زۆر باشە. ئەمە پێش هەموو شتێک دەستخۆچی لە برادرانی کاکایی دەکەین کە بەو کە هەڵساون بە ڕێگای چارەسەرکردنی بابەتەکە بە ڕێگای بە شێوەیەکی دیالۆگ و بە شێوەیەکی موعتەدلانە. ئەمەش خەتەواتەش زۆر زۆر باشە و ئێمە دووبارە دەستخۆشیان دەکەین سەرکەوتو بن.